هەموو کاتێکتان باش بینێرانی بەڕێزی کەناڵی کورسات نیوز و بەرنامەی چارە وەکە بینن سرم بەسەر مۆبایلەکە ئاشۆڕبۆتەوە و ئەمە یەکێکە لەو نەخۆشیانی کە لەم کۆتاییانەیە ڕێکخراوی تەندروستی جیهانی خستێناو لیستی نەخۆشیەکانی مناڵانەوە ئالوودەبوون بە شاشە زیرەکەکانەوە کە لاقەکانی ڕابردوومان باسکردن و کێشە زۆر و زەبەنە دەرونی و جەستەیەکانمان باسکردن و پێمان فەرمون کە گێلبوونی مناڵەکانمان یەکێک لە هۆکارەکانی بریتیە لە خوگرتن بە شاشە زیرەکەکانەوە بەڵام لەگەڵمانەشدا کۆمەڵێک کێشەی بیستن و درەنگبیستن دروستەکات و وهەروەها کێشەی ئاخاوتن و درەنگزمانگرتنی مناڵەکانیش بەشێکە لەوانەی کە لەگەڵ مۆبایلە یاخود لەگەڵ شاشە زیرەکەکانە تەلەڤیزۆن و مۆبایل و هەموو جۆرە پادەکانیشا دەکرێت یان تابلێتەکانە تووشی مناڵەکانمان بێ ئەوانەی کە خودا بەشی داون مناڵیان هەیە وەک ئەم قادرمانەی پشتی من هەنگاو بە هەنگاو گەورەبوونی مناڵەکانمان بە ڕۆژ و بە هەفتە و بە مانگ چاوەڕێی شتی نوێیان لێکەین و یەکێک لەو شتانەش بریتیە لە قسەکردن هەموو دایکواکێک پێی خۆشە مناڵەکەی بدوێ و پێ بکەنێ و قسە بکا ئەم ئەڵقەی چارە تایبەتە بە کێشەکانی قسەکردن لە مناڵانە ئەڵقەی ڕابردوو تایبەت بوو بە کێشەکانی بیستن کە خۆی دووبارە ڕۆڵی هەیە لەسەر قسەکردن بەڵام ئەم ئەڵقەیە زیاتر تیشکمان یاخود سەرنجمان لەسەر کێشەکانی ئاخاوتن و قسەکردنە لە مناڵانە بۆم ئەڵقەی بەرنامەکەش کۆمەڵێک میوانمان هەیە کە بەڕێز نەوزاد چەمەنی وەک پسپۆڕی نەخۆشی زانی ئاخاوتن و دەنگەژێ و قسەکردن لە مناڵانە میوانمانە و دکتۆر دیار نەجیب وەک پزیشکی پسپۆڕی مێشک و دەمار وهەروەها بەڕێز زانا کە دەروون ناس و هەڵسەنگێنەری توانای زیرەکی مناڵانە و هەروەها خاتوو بەهار کە بەڕێزیان شارەزای لە زمانی هێمایە پێش ئەوەی کە دەستکەین بە گفتوگوەکانمان لەگەڵ نەوزاد چەمەنی راپۆرتێکمان داوا کردووە لە بەڕێزانی ڕێپۆرتەر یاخود پەیامنێرانی کورسات لەناو خەڵکە بۆی بزانن بەڕای خەڵک هۆکارەکانی درەن قسەکردن و زمانگرتنی مناڵان چییە پاش ئەوە ئەگەڕێینەوە خزمەتتان و لەگەڵتانە بەردەوام بۆچوونی من چەند هۆکاری هەیە هۆکاری سەرەکیان بەوەی ئەمرە ئەلکترۆنیەکانە وەکو بابەتی مۆبایل و ئایپاد و ئەم بابەتانە هۆکاریش سەرەکیە کە مناڵ زیاتر بەوانەوە سەرخاڵە بێ کەمتر تووشی حیوار و توێژە بێ لەگەڵ دایک و باوکەکەی هۆکاری دووەمی مەشغوڵبوونی دایک و باوکەکەیە بە ئیشوکارەوە ئەوانیش بە ئەمرە ئەلکترۆنیەکانەوە یعنی هەردوو لا سەرخاڵن باوک و دایکەکەی یا دایکەکە بەتایبەتی بەداخەوە زۆر جار بۆ ئەوەی کە مناڵەکەی بێدەنگ بێ یان نەگری یا ژیر بکاتەوە مۆبایلەکەی بۆ خات سەر بەرنامەیەکی یوتیوب گۆرانییەک ئەفلام کارتۆنێک بۆی مەشغوڵی بکات لەبەرەوە بێگومان ئە مناڵە ئەگەر کەسێک نەبێ بیجوڵێنێ بی دوێنێ درەنگ فێری قسەکرد نەبێ ئەن هۆکارەکەی ئەوەیە تەکنەلۆجیا بە دەرەجێ یەک تەکنەلۆجیا وای کردۆ لەو مناڵە کە تێکەڵاوی هیچ شتێک هیچ تەفاعولێکی ئیجتیماعی نەماوە لە ناو کۆمەڵگا حتا تەنها لەگەڵ دایک و باوکا لەگەڵ ڕەفیقا لەگەڵ دراوسیە لە کۆڵانە لە یاریە مێشکی و عەقڵی تەرکیزی کردووە لەگەڵ ئەم مەجموعە یاریانە ئایا ئەمە تەبعاً هۆکارێکی زۆر زۆر سەرەکیە بۆ ئەو مناڵە حتا تەنها لەگەڵ دایک و باوکەکەشا تەفاعولی نەماوە ئەو مناڵە زۆر جار من مولاحەزەم کردووە دایک و باوکەکەش بۆی ئەو مناڵە ژیر بێ ئەچی ئایپاتێک یا مۆبایلێکە خاتە بەردەستی بۆی ئەو مناڵە داوەشتی تر نەکات مێشکی مناڵەکە جام بووە پێگەی لێم جام بووە لە هیچ ڕوویەکی ئیجتیماعی تەفاعولی نەماوە هەتا قسەکردنیشی من مولاحەزەم کردووە زۆر مناڵ ناتوانێت قسە بکات ناتوانێت تەعبیر کات ئێستا ئێمە خاسەتەن مەوزوعێک هەبوو جاران ئینشا ئەو مناڵە چەند تەعبیری ئەکرد لەبەر ئەوەی مێشکی فراوان بوو ئێستا ناتوانێت یەک دێر بنووسێ کۆمەڵێک هۆکاری هەیە هیچێک لە هۆکارەکان ئەوەیە کە مناڵ زیاتر ئێستا لەم ناچێتە قوتابخانە و لە ماڵەوەیە و زیاتر هۆکاری یاری ئەلکترۆنیەکان بووە و ئایپاد و مۆبایل کاریگەری زۆری هەیە جاران زمانی زووترا یان لە پێشترا خەڵک نی کۆمەڵایەتی زیاتر هەبوو تێکەڵبوونی کۆمەڵایەتی زیاتر هەبوو لەگەڵ نەوەی لەگەڵ باپیریا و لەگەڵ پوورەکان یا زیاتر هاتووچۆ هەبوو ئێستا وەکو پێشوونیە تۆزێ با بڵێن ئێستا زروف بەهۆی ئەو ئەتەرنێت و ئەوشتانەوە دایک و باوک و مەجالیان کەمترە لەگەڵ
منالەکان یان تێکەڵ بن و زووتر فێر قسە بن و سەبوون مناڵێ لە عمری لە دەمانگەوە یەکسەر دەست بۆ موبایل درێژەکە یان عمری بێتە ساڵ و نیو ئایپاتی بۆ کڕن ئەو شتانەش دەوری هەیە بەڕاستی وایە شتانە دەوری هەیە یعنی جاران خەڵک زۆر ئیهتیمامی بە مناڵێدا و فێر قساب و شتی لای لایە و شتی قسەی خۆشیان بۆ کردو ئەوانە ئێستا ئەو شتا کەم بووە تا ڕاستە هەموو وڵاتەکانی چارەکەتاکە ئێستا بینیتانەکە زیاتر لە 70 ئەڵقەمان پەخش کردوەمن هەمیشە قەڵەم وەرەقەم پێ و پرسیارەکانم زۆر زۆر دوور و درێژ و ئامادەم کردوون بەڵام جیاوازدام وڵاتەکانم بڕۆ بەدەستی ڕووتی هاتوون لەبەرەوەی کە قسەکردن لەسەر کێشەکانی زمانگرتنی مناڵان پرسیارەکان هێندە زۆر لە ناخی خۆمان کە ئیتر پێویستم بە ئامادەکردنی پرسیار نییە بۆ مەڵقەیە یەکێک لە میوانەکانمان بەڕێز نەوزاد چەمەنیە کە پسپۆڕی نەخۆشی زانی ئاخاوتن و دەنگەژێ و زمانە نەوزاد خۆی لە ئێرانە ناوشانەکەی بریتێ لە دکتۆر لە کوردستانی خۆمان بریتێ لە چارەسەرکاری ئەو بابەتی کە باحسم کرد کە بڵین سپیس تەراپیستی پێوترێ لە زمانی ئینگلیزی و کەسێک کە کار لەسەر ڕێکردنەوەی شێوەزار و قسەکردنی مناڵان و گەورە ساڵانی شەکە جا ئێمە ناونیشانەکەی پێڵێین دکتۆر یا پێی ناڵێین دکتۆر نەوزاد خۆی زۆر لەوە گەورەترە و هەردووچیان هەر قۆمۆڵە بەخێر بیت ممنون سپاس ئێمە لە جگە لە جنابەت سێ کەسی تریش میوان هەرۆک لەو پێشیش ئاگادارییت بەڵام با ئێمە لە سەرەتای سەرەتاوە دەست پێبکەین لە زمانگرتنی مناڵ لە قەڵبەی زمانی مناڵەوە هەندێک مناڵمان هەیە زوو پێیەگری هەندێکمان هەیە درەنگ هەندێکمان هەیە زوو دانی دەرەچێ هەندێکمان هەیە درەنگ هەندێک مناڵمان هەیە زوو زمانەگرێ هەندێکمان هەیە درەنگ ئەگەر تۆ لە مەسەلەی دەمودانەکە پرسیار لە من کێ من هەندێک هۆکاری فسیۆلۆژیت پێ ئەڵێم کارەندامزانیت پێ ئەڵێم بەڵام لە مەسەلەی زمانەکە من هیچ تێناگەم بۆچی هەندێک مناڵ زوو زمانەگرن هەندێک درەنگ پێش هەموو شتێ ئەوە ئەڵێم کە ئەمە قانون لە دنیا وەکو عیلمە ساینسە مەسەڵ نوام چامسکی یەکێکی لە گەورەترین زمانناشتەکانی دنیا ئەڵێ ئینتەلیجەنسی زیرەکی لەگەڵ فێربوونی قسە پەیوەندی مستەقیمی هەیە یعنی ئەو بۆ ئەنازە کە تۆ زیرەکی زووتر قسەکەی بەس ئەمە قسەکردن مولتی فاکتۆرە ناتوانانی ئەم قانونە بە هەنێجار هەیە مناڵ هەیە لە محیتێکی بچووکە گەورە بێ دایک و باوکەکەی مەسەل لە دەرۆ ئیشەکە مناڵەکە تەنهایە ماڵەوە لەگەڵ کەسێترا گەورە بێ ئەمیشە بێ بە هۆکارێکە ئەگەر مناڵەکەی زیرەک بێ شاید هەر بازم درەنگ قسەکە بەس بە ئەم بۆ گێژین ئەمە ئەڵێین قسەکردن لەگەل زیرەکی یا پەیوەندی مستەقیمی هەیە و مناڵ ئەبێ لە دوو ساڵە قسە بکە ڕستە بڵێت مەسەڵ بابە ئاو بابە نان بتوانێت بە سپیچ بە ڕستەیەکی کورتی نەکە ئەگە مناڵ لە دوو ساڵە ئەمەێنە بێ ئەتوانین بڵین ئەمە کێشەیەک هەیە و ئەو کێشە شەچێ وڵای پاتۆلۆژیستێکی وتار و زبانەکەمە تشخیسکە هۆکارێکی چییە ئایکیوە دوایەوە کێشەی دەنگەژیەیە کێشەی مەڵاشووە کێشەی محیط و ئینڤایرۆمێنتە یا کێشەیەکی شاید هەرنجار نۆرۆلۆژیکیش ئەبتوانێ ئەو کێشە دروست بکات نۆرۆلۆجی هۆکارە دەمازانەکانە کە ئەوە دوای دکتۆر دیار نەجیب بە سوپاسە بۆمان باسەکە بەڵام با من هەدیسان ئەوگەڕەمە بۆ سەرەتای بابەتەکە بە شێوەیەی گشتی لەم دیوی کوردستانە نابەت لە دیوەکەی ئێوە کە تۆ ڕۆژهەڵاتی نازانم چۆن باسەکرێ ئەوترێ مناڵی لادیەیی خێزانیان گەورەترە وایە ئەوانی کە لە لادیەکانە گەورە بن یاخود ئەوانی کە خۆیان بە ڕەسەن بە ڕەچەڵەک خەڵکی لادیەکان وێسە لە شارەکانە ئەژین پەیوەندی کۆمەڵاتیان تون تۆڵترە هاتوچۆیان زیاترە و ژمارەی خێزانەکانیشیان زیاترە بۆ نمونە بە شێوەیەی گشتی لە مناڵی شاریە لە مەسەلەن لە باوکی ئێمە لە جیلەکان ئێمە دوو تاکو سێ مناڵن هەیە لە کاتێک لەو مناڵانی کە لە ڕەچەڵەکیان لە ڕەسەنەوە لە لادیەوە هاتوون پێنج و شەش و هەتا هەنێجار دە مناڵیان هەیە ئەو مناڵانی کە پەیوەندی کۆمەڵاتەکانیان زیاترە و لەناو ئەو خێزانانە گەورە بن کە ژماری خێزانەکانیان زیاترە و هاتوو چۆ قسەکردن زیاترە ئەگەر ئاستی زیرەکیشیان کەمتر بێت ئەمانە زووتر زمان ناگرن لە مناڵەکانی تر ئاستی زیرەکی فاکتۆرێکی زۆر مهمە بە فاکتۆرێکی سەرەکی دانی بەس موحیتیش فاکتۆرێکی زۆر گەورەیە یعنی من ئەگەر زۆر زیرەکیش بم بەس موحیتەکەم گەورە نەبێ خب ئەوە زیرەکیەکە خۆی نیشان نادا بەس لە مناڵێکی لادێ بەهۆی ئەوە ئیستیمولەیتی برین زۆرترە بێ دەر نەتیجە ئاوتپوتەکانی زۆرە بێ یعنی قسەکردنەکان باشترە بێ ئێمە دوو دانە ئینپوتمانە یەکێ ڤیژوال بینین و یەکێ مەسەڵەن بیستن ئەگەر ئەمانە هەتا پاوەرتر و بە قووەتر بن تەبعەن مێشک زووتر دەسەکا بە ئیش و ئەحتمال قسەکردن هەیە زیاترە
ئێمە لە چەندەڵقەیەکی پێشووی چارە باسمان لە ئەم نەخۆشیە کرد کە خۆی لە ڕاستیان نەخۆشیەکی پاتۆلۆجی نیە بڵین پاتۆلۆجیەوەی کە بۆ بینەران ئەو نەخۆشیانە کە بۆی میکرۆبۆ تووشی مرۆڤ هەبێت نەخۆشیەکی پاتۆلۆجی نیە بەڵام لەم دوایانە ڕێکخراوی تەندروستی جیهانی خستێن ڕیزبەندی نەخۆشیەکانی مناڵانەوە کە بریتێ لە خوگرتن بە شاشە زیرەکەکانەوە لە ئایپاد و ئایفۆن و هەموو تابلێتەکانی تریشەوە بە ناوە جیاوازەکانیانەوە لەوێ ئێمە دکتۆر خالید میوان مامو کە زۆر بە وردی باسی لەو کرد کە ئەمە کاریگەری هەیە لەسەر زیرەکی مناڵان و مناڵەکان گێل و تەنبەڵەکە هەر ڕێکخراوی تەندروستی جیهانی لە لەخوار یەک ساڵەوە بە هیچ شێوێک مناڵ نابێت بخرێتە بەر هیچ جۆرە شاشەیەک بە شاشەی تەلەڤیزۆنیشەوە لە خوار دوو ساڵیشەوە ڕۆژانە پێویستە لە نیو سەعات زیاتر نەبێت ئەو پڕی سەعاتێک بێت لەم بابەتە ئێستا ئەمەی کە مناڵ زۆر بێزۆری ئەم شاشە زیرەکانیان بەدەستەوە بەدێر ئەم شاشانەوە دانیشن ئەکرێ ئێمە شۆکارێک بێ بە دواکەوتی قسەکردنیان یاخود یارمەتیان نابی قسە بکەن سەد لە سەد وایە هەر پەیوەندییەک مونۆلۆگ بێ وەکو شاشەی زیرەک کە یەکی قسە کات تۆ گوێ بۆگری بۆ مناڵ میشکی مناڵ و ئێرتباتی نۆرۆساینس ئێرتباتی ئەو سیناپسەکان زۆر زەعیفترکاتەوە بۆ کەویتە قسە هەمیشە پەیوەندیە باشە بۆ قسەکردن کە ئینتراکشنی تیابێت لەگەڵ مەوجودێکی زیندا بۆ نمونە لە یابان ڕیسەرچێک کرابوو ئەو دکتۆرانە کە لەگەڵ مناڵەکانە ڕاهێنانەکەن کە بە هەمانە ئێمە سافتوێر هەیە بە کامپیوتەر هەیە تەدریبەکەن لەگەڵ مناڵ لەگەڵ ئەو دکتۆرانە کە خۆیان پەیوەندی مستەقیم لەگەڵ مناڵەکانێ هەمیشە ئەو نەخۆشانە کە پەیوەندی مستەقیمیان بووە لەگەڵ دکتۆران زووتر چارەسەر کراون بۆ چونکە تۆ پەیوەندیەکی ئینتراکشنی زین و دروستەکەی بەس لە شاشە زیرەکان پەیوەندیەکی مۆنۆلۆگە کە مێشک تەمەڵەکاتۆ باشە یانی ئێستا ئەوەی کە ئەم جۆرە خوێندنی کەسە پێڵێن خوێندنی ئۆنلاین وایە ئەگەرچیەوە بۆ سەر و شەش ساڵە بۆ مناڵەکە لە قوتابخانەکانن بەراورد بەو جۆرە خوێندنی کە لەناو پۆلەکانە هەیە ئەم خوێندنە ئۆنلاینە ژەکرێت مێشکی مناڵەکەمان لاواز بکات و تەمەڵیان بکات من ناتوانمەوە بڵێم ئەمە چونکە شتێکە بۆ قسەکردن ئەمانە باشە بۆ قسەکردن بۆی کە مناڵەکە باشتر قسەکەێ طبعاً تۆ من ئەگەر بۆ نمونە کەلتورێکی زیاتر ببینم خەڵکێکی زیاتر ببینم قودرەت نوتقم زۆرترە بێ من یەکەم جار کە لەگەڵ تەلەڤیزیۆنەکە مقابلەم کرد قودرەت نوتقم کەمتر بوو لە ئیسا تۆ هەتا پەیوەندیەکان و زینوتر بێ پەیوەندی قودرەت نوتق زۆرترە بێ بەڵێ ئەتوانم بڵێم ئەوانە ئەگەر گیان ئێمە بێ بە ئانلاینۆمانە ئیسکیڵەکانمان بەعام زەعیفە بێت من چ کاتێک لەگەڵ مامۆستایەک هابم لەسەر پۆلا زینوتر ئەتوانم فێربم یا لە ئانلاینێ تەبعەن لە کلاسی زینوتر و پویاتر و ئەکتیڤتر دەتوانم بۆ نمونە ئیسا ئێمە هەمانە دکتۆران ئانلاین ئەگرن لەگەڵ ئەو کەسە کە دکتۆرە بە ئانلاین وەریکردووە کەسێک کە چۆسە بۆردی خوێندووە و چۆسە سەریان فەرقیان زۆرە لە حاز ئیسکیلۆ بەڵام ئیشەکانەکانی دەستنیشاکردن و چارەسەرکردنشە ئێستا ئەمە بەشێوەیەکی گشتی باسمان لە هۆکارەکانی زیرەکی کرد کە وتت یەکێک لە گرنگترین شتەکان مەسەلەی زیرەکیە کە هەندێک مناڵەی خۆیان هەر بە وشەی فترەت ڕاستێ وشەی فترەت لە فترەتەوە لە دایکبوونەوە زیرەکترن زووتر زمانە ئەو مناڵانی کە لە ڕووی پەیوەندی کۆمەڵاتی و تێکەڵاوەتیان زیاترە و لە خێزانی گەورەتران هاتوچۆیان زیاترە زووتر زمانەگرن ئەو مناڵانی کە کەمتر بە دیار شاشە و سکرینەکانەوەن زووتر زمانەگرن کاواتە بۆ مەسەلەی زمانگرتنیش لەگەڵ ئەوەی ڕێکخراوی تەندروستی جیهانی تۆ هاوڕای کە نابێ مناڵ لە خوار یەک ساڵەوە بە هیچ شێوەیەک بکرێتە بە هیچ جۆرە شاشەیەک ئەوە لەگەڵ ئەوام من ئەگەر خۆم مناڵێ مناڵێکم هەبێ هەوڵەدەم حتا تا سێ ساڵ لەگەڵ شاشا زۆرتر تەعامول نەکەن ئەگەر من ئەو کاتمە بێ کە لەگەڵ مناڵەکە مادانیشم یعنی من تاکیدم ئەگەر مناڵێکم بێت حتا ئەگەر ئایکیو زیرەکێکی وەسەتیش بێ ئەتوانم تا مەسەڵ چوار ساڵ و پێنج ساڵ توانای خوێندن و نووسینی پێ بم یەکی لە شتەکان ئەوەتایی کە من خۆم لەسەر ئەو ئیشەکەم مناڵ تۆ ئەتوانی پێش مەکتەب بە هەنێ یاری کە کارێکی میموری یا هۆشمەندی بیستن و بینینیان بە قوەتر کەی زیرەکتر بن من بەهستی من سیستم ئیجوکیشن مەسەڵ بۆ نمونە لە ئەمریکا یاری مناڵ پلاس شەش مانگ هەیە یعنی تۆ لە شەش مانگە لەگەڵ ئەم یاریە بۆشتا کە دیسکریمینیشن لۆن زۆرتر پەیاکەن دەنەچێ مێشک پاورترە بێت ئەم مناڵە چێتە مەکتەب زۆرتر شت بەرەگرێ چونکە تا پێش شەش ساڵ تۆ ئەتوانی مناڵەکە زیرەکتر کەی بە محیطێکی غەنیتر و قەویتر بۆ نمونە ئێمە کەسێکە زیرەک بێ لەگەڵ کوردستانە گەورە بێت و بێ بە دکتۆر لەگەڵ کەسێکی زیرەک بێ لەگەڵ ئەمریکا نەتیجەکان جیا چونکە سیستمی ئیجوکیشنی ئەمریکا پێشکەوتووترە ڕەحەت جوانتر بەهادا بۆ برینە بۆ مێشکە تا لای خۆمە باشە هەر بۆ بەهادان بۆ برین و بۆ مێشکە ئێمە زاین بابەتی قسەکردن بابەتەکە کاری ماسوولکەی تیایە کاری هۆشمەندی تیایە هەموو ئەمانەش لە برینەوە یاخود لە مێشکەوە سەر چاوەڕێن کاواتە ئەکرێت هەندێک مناڵ هەبێت یاخود هۆکاری دەمارزانی یا نیورۆلۆژی هەبێت بۆی کە ئەو مناڵانی درەنگتر قسەکەن هۆکارێکی دەمارزانی و مێشکی بێت بەڵێ ئەو شتیشمانە هەیە ئەوەی سەر تۆ دیار باشتر قسەکە نەخۆشمان هەیە میکرۆسەفالە ماکرۆسەفالە هیدرۆسەفالە ئەمانە ئەگەر محیتی غەنیشیان بێ فڵانی بێ چونکە برینەکە ناتوانێت خۆی
شتکات خوی ریکاوری کات و آمانه دنت همیشه درنگ تر قصه کن نبا قصه کنیش با عام دیلی کی دیولوپمنتال توشی دیولوپمنتال دیزور درم رگ روشنی آی کانتاکتی انتراکشن اسپیچی ام با بس فقط لقصه کردن نکی همیشه تر معنی بناو لانگویج لانگویج چیه ترن تیکینگ اسا من قصه اکم جنابت گوی اگری جنابت قصه اکم من گوی اگرم اون لمنالی هشت مانا دروس هبه ام نالمان هيا دو سالیه ناتوا ترن تیکینگ کا شای قصه کردنی شی به اما همو قصه کردنی با قصه کردنی که باش نازانیم یعنی همان زور قصه اکا بس هست که این نو قصه کانی منطقی که تیانیه یعنی به یک نه نوسیتو بانه بس مناله که هشمان دانی برام سیر تکا سیر تکا پیکنه پیکنه دوی بیش کوا چاوکی چاوی تکانه دایا چاوکی دانی یعنی ام مناله خریک گوید لی اکره بس اما منال من هي دو سال قصي شكا بس او قدرت گوه گرتنو بيستنية نية يا گوه ناگريا او ترن تاكي كي نوبت گيريا نية اميشه خوي كيشه كا پيشن لانگوش ديزوردر بس با عام لانگوش ديزوردر كاتي زورتريه بي با چاقبون تا كسي كا بس سپيچ ديزوردر بي بله. اما پروگنز سپيچ ديزوردر اكان زور باشتر با چاقبون تا لانگوش ديزوردر لانگوشش اتواني انواع حوكار و ملتي فاكتور بي كمنال درن كويتا قصة كردن اینجا دکتر دیار نجیب عبدالکریم مدرس که پزشکی پسپاری مشکو دماره او باست له هکاره مشکی دماره کنی درنگ سکرد نکاله من علاقه دوات وقت نیک سعی که کلکش ازور با و کند منالا اویک روزانه رو برهم آن بیتو، بلکه هکاری کمی دوزینوی که شی دوات وقت نیک سعیش کده کبابی کدر کی بیکن که تکذار منالا که اند لچاو تمنی آن لچاو منالی هاو تمنی خویا نه تو اند که او کنی منالی هاو تمنی خوی بتوانی و باشی خسرب کوی بتوانی که بیرو راکانی خوی بده کباب که لحین کات تیجانی لده کباب که طبعا او بیگو منش لدوایا که بسای کشی کشی بود روسا که کنات تو آنیه به شوازی کی باش آخاوتن لگل دورو بری بکاتو کامیکیشن تواصل لگل او یعنی هنر دورو بری کیپ کن نه اگر سریم باز کن لمسش که او کنی سرچاویک با بسای سرچاویک بود روزبونی وشا سرچاویک به بود روزبونی زمان سرچاویک به باوی که معنا ببخشه باو دنگی که ایم لرگی زمان و لیو که بلسد امانه مسئول کرد ایجولانه که لرگی ایم مسئول کنه ایم جورج لدنگی دروسا کن میشه او معنای بو وشانه آیات که ایم ما بست که بزنین لوتنی ل ما بست ل آون دنگا چی آبی؟ طبعا استاد اگر سر کن میشه یعنی ل کمپیوتری کی بچوک آتش؟ پیوسته که تو داتای داخل کی بوی که داتاد باته میشه خویل خویه و ناتوانی وشان درست که اگر سوشان نبیسه ل رجی بالاستاد هست و رکانه و یا او تعالی رجی نبستن و کوش که لحین کات یعنی سبلا نبیسه هو کارک بو فیربون ل رجی چاو بینینه. بسا که هوکاری که بکاری بو اوی که او یعنی منالانی که بسا گرفت لبستنی یا نهایی بتوان کفیری و شکان بن لرگی میاسه لرگی نی بینی نو فیری نو شکان یا نکن میشک ساو کنی کمپیوتری که بچوک یک سیری کن برپرسه لدروس کردنی قصه برپرسه لوی که بلن یعنی نیره هنر اما بزمانی نی کردی قصه بکن اما بزمانی کتنی قصه بکن زمانی که تر فیر بی میشه کسال رجی خزن کردنی او یعنی نزانیاریانی که رجی هست ورکانی و وریگری چه هست ورک بکه میشه بکاری نی بازانی نی دورو بریو بولیک دانو بولیک کالینولی و دوای او به شوازی قصه کردن داری یعنی بر رولی نسرکی هنر ابینه طبعا ساکه امسال ولی گرنگی میشه کشمان زانی ل بلن ل پروسه دروس کردنی قصه بیگمان که هچ خلالی گل میشه کشاروبا بیگمان تارادی کشور تأثیر ل اوهن پروسه یا که اتوانی خلل کان بلن یا اتوانی خلل کان تایبته با بلسه تایبته با پکاتی میشک ارگانی میشک تیا کچه لانجامی لدایق بون لانجامی پیش لدایق بون لکات که که بلسه کورپا لکل سکینه دای که اتی توشی هد جور نخوشک بیده که بگوازی رو تو بومنا لکا لانجامی خللی جینات یکاتی که پکاتی میشک او یعنی پکات آسایی و نورمالی نابه که بتوانی وظائفه کانی کش جگه لقصه کردن دروس که یا اول تانی تو این بلن کنی خلیل کبیر ل وظیفه میشه که میشه گو کنی پکات تواوا و کوی عصب پکات تواوا ک سیری کی طبعا اوسا وسایلانی که همانه با بینینی میشه بریتیا ل تیشکو بریتیا لو یعنی سبلن امراضانی ک اتوانی میشه کی پین ببینین سونر به تیشک به بهتشک به کاتی که یعنی ک پکاتی تواوا وظیفه نا تواوا یعنی سا خلیل ل خودی میشه کنی خلیل ل
بەسە شێوازی کارکردنی ئەنیمەشکە. تەوەر سابار جۆرێک لە خەلەکان چارەسەری خۆی هەیە و سابۆ هەر جۆرێک لە خەلەکانیش ڕێگەی بلسەد دەستنیشانکردنی هەیە و هەست جۆرە لە خەلەکانیش ئاکامەکانی خۆشی ئەبێت. بەعزێکات یعنی خەلەکەت ئەوەنە زۆرە کە ناتوانی تۆ دەستکاری بکەیت. تەنانەت ئەتوانی کە هاوکارێک بیت و یارمەتی دەرێک بی بۆ ئەوەی کە باشترین فۆرمی قسەکردن دروستکە لەلایەنی مناڵەکە کە تا ڕادێک مناڵەکە بتوانێ ژیانی ڕۆژانی خۆی دابین کات. هەندێک کاتیش ئەتوانیت یعنی گەرسا کێشەکە ئەوە نێت ئەو تۆ نەبێ بەتابەتی یعنی گەر لە وەزیفەی مشکابێت ئەکرێ مەسەلەن یعنی بە کۆمەڵێک دەرمان و بە کۆمەڵێک چارەسەری سروشتی ئەتوانی بە کۆمەڵێک فێرکردن و ڕاهاتن ئەو مناڵە فێرکەی کە قسە بکە. یانوسا کە گرنگە جیای کینەوە من یاس لەوانەیە کە بەڵێ ناسن ئاماژەشم مابێ پێی گرنگە کە بزانی هۆکارینی قسە نەکردنی مناڵەکە چییە. توانی بەزانینی هۆکاری قسە نەکردنەکەت ئەتوانی شێوازی چارەسەرێکی گونجاویش بۆ قسە نەکردنەکەی بدۆزیتەوە کە ئەو چارەسەرە دەرەنجامی باشە بێت لە هەموو شێوازەکانی تر. بۆ ئەن نمونە یعنی ئەگەر وەکوی لە سەرەتا باسمان کرد مناڵەکە نەبیسێ بێگومان ناتوانێت قسە بکە. لەبەر ئەوت هەنگاوی یەکەم کە تێستی ئەەکەی بۆ ئەو مناڵانی کە ناتوانن قسە بکەن بریتێ بێت لەوەی کە بزانی ئایا کە ئەم مناڵە ئەبیسێ وشە ئەبیسێ زمانەکانی ترەبیسێ فۆنیتیکی قسەکان نەبیسێ ئەتوانێت تەفاعل لەگەڵ دەوروبەری بکا کاتێ دایک و باوکی بان یەکەن ئەتوانێت گوێیان لێبێ. کاتێک کە هۆکاری قسە نەکردنەکەت زانی ئەکرێ بڵێ کە چارەسەرەکەشی بەپێنی هۆکارەکە فەرقەکە لە هەندی ئەنجاریش ئەو کاتانی کە باشن هۆکارێک لە هۆکارەکان بێ کە مێشک لە گەشەکردن دوا بکەوێ تەبعاً نەکەر بە تاقتەنیا قسەکردن ئەو کاتە هەموو مەسا کردارە گرنگەکانی مێشکیش دوا ئەکەوێ لە فێربوون لە گەورەبوون لە جوڵەکردن لە هەستکردن لە هەموو ساکردارە گرنگەکانی تری مێشک دوا ئەکەوێ ئەو کاتە قسەکردن ئەبێ بە بەشێک لە ئەو کێشەیە دووسەد ئامانجیش بۆ چارەسەرکردنەکەت ئەبێ چارەسەری نەخۆشیە سەرەکێکە بکەی نەک یعنی بڵێن فۆکەس کەیتە سەر بەشێک لە ئەو یاعنی نەخۆشیە. بۆیە سەد ئەمەوەی کە بیگەێنم ڕۆڵی ئەنی مێشک لە قسەکردنا گرنگە مێشکنی گرنگترین بەشی جەستەیە هەتاکو مێشک زینوو نەبێ باقی هینە ئۆرگانەکانی جەستەی زینوو نابێ مێشک لە ڕێگەی قسەکردنەوە وسا لە ڕێگەی بیستنەوە و لە ڕێگەی هینە بینینەوە لەگەڵ نێ دەوروبەری خۆی نێ کاریگەرە کات و کاریگەری خۆشی لەسەر دەوروبەر دروست ئەکات هەمی یاعنی وەرەگرێ یاعنی بەوەی کە یعنی بێ بە بەشێکی وەرگر لە کۆمەلگا هەمسا بەوەشی کە بێ بە بەشێکی کاریگەر لە کۆمەلگا بەوەی کە دەربڕین خۆی کات لە ڕێگەی نوشەکردن و لە ڕێگەی وشەی دروستکردن و لە ڕێگەی قسەکردنەوە. ئەو کاتێککە کچە گەورەکەم تەمەنی ئەوەی هەبوو کە ئیتر پێویستەکە زمان بگرێ بەڕاستی بەباشی بیرم ناکەکەی بوو درەنگ کەوتە قسەکردن. زۆریان بۆ باسکردنەوەی کە چی بکەن و چی نەکەن و مانەی شێک لەوانەیە کە پێیان تووتیان هێرکە کۆتر بێنن حەوت هێرکە کۆتر بێنن بۆ مناڵەکە بیکڵێنن و بیدەنێ زوو زمانەگرێ. منیش لە ڕێگەی دراوسەیەکمەوە بە سپاسەوە حەوت هێرکە کۆترم پیا کرد کێکەکانم گیان ماڵە دانێکیان شکا بوو بە شەشدانە تیان اینجا نابێت جووت بێ دانێکمان لێ فرای مایەوە پێنج کێشەکەمان ئەوە بوو کە مناڵەکەی من هێرکەی کڵاو ناخوات هەتا ئێستا شەر نایخوات دای شێرکەکانی بۆ سوور کردەوە هەر پێنج هێرکەکەی خوارد دوای هەفتەیە کچە گەورەکەم دەستی کرد بە قسەکردن بەڵام بە پێچاوانەوە زمانی گرت بە ساردیەوت گەرم بە گەرمیەوت سارد بە بەرزیەوت نزم بە نزمیەوت بەرز منیش بە دایکی مودەوەهی ئەوە یەک هێرکەکانە سوور کردەوە لە باتوێ بیبڵێنی نا من ئیستێشە بیرمە یەکەم ساڵ کە چوومە زانکۆ دکتۆر شەفیعمان بوو مامۆستامان بوو پێژن باوکی ئیستاتری ئێران لە حکوومەتی ئێران یەکەم پرسیارم بوو بە فارسی پێژن توخمە کەفتەر تم ڕاستەکەم توخمە کەفتەر هێلکە کۆتر زمانی مناڵ بەرەدایەوە زمان گرتنەکە بە پێکەن وتی ناو فارسیشە ئەمە هەیە وەکو شتێکی ئامیانە لە قدیم و ماوەتەوە بەس ئەم شتە هیچ ئەسڵ و ئەساسێکی عیلمی نییە لە هیچ شتێکا سابت نەکراوە فقط وەکو قسەیەکە لە قەدیم و هاتووە ئێمەش دووبارەیەکەینەوە ئەنا بەکەیسمان بووە کە کێشەی زمانیان هەبووە دایکیشی چووە ئەی بەخۆ بە مانگ بە دوو مانگ یەلکە کۆتریا تەخمە کەفتەرم کردەوە هیچ فەرقێکی نەکردووە یا هەنێ جار دوعا خوێنن ئەمیشە هەیە دوعا بخوێنە بەسەر یا بم شێوازە یا مەسەڵەن منی سەر لەگرە کەیسم هەبووە کە چووە ئیستاتر بووە ئیستیشە هەیە
پیش منی چو بلای مثلا شاید بلای ملایه یا بلای شیخه که ترسی یک بمشه و عذاب بوا بس ده نتیجه ام علم که هاتوا تازاتوا نم صاحبی من کردستان یا ایران علمی که مبدعی ایمه مرجع ایمه رو فرنسا کان ایمه امریکا و کانادا است ام بواریش لسال لجنگ جهانی دوم و که عسکرکان که توشی تروما بون قصه کردین لدزده لو که هاتو دستی کر به گشه پیا کرن و با علمی که امرو کیمرو انواع شتی لبیت و کو کشی سوالینگی کشی قدانی لبیت و دنگجی لبیت و زمان گرتنی لبیت و وکال کردی لبیت و خوشی بو بس انواع سابس بشیالتی تروما او شی که جناب دکتر بکاریان او شی زبره برامبری لزمانی کردی او زور جاو زبرانه زبری درونین که زورتین لجنگ کانو برکه و دوانی به شکل وانی که جناب دکتر بحثی که مثلا شیخ ملا من الله نیک زوز و ترساون بجورک دعا خنون اگر ملاک بزان یا من الله کبزان ملا چی او شیخ چی او دین چی او ترس چی سودی خو یه بیت بلا موی که ملا گل دکتر زور تمرکز مال سرتی و من الله نیک لسرتا و هشت از من نگرت و ازم هاورای لگا بل بالضبط ما بس ما ابو ما کسمانه میسج با پیرم بیرما که یک اترساحت دعای بو انوسی دعای یعنی ترسکی باش بو ما بس موانیه اولا یعنی درونی و تو چاکه بی بس کسی که کشی علمی نخوشین زمان گرتنی هیا نمان بینی و بو حالت چاک بیت اینجا با لباره علم و قصه که بو نمونه سوالی هاتو لدنیای پزیشکیه بو هموش تا درمان هیا بله تو هر چی که بید درمان اکتنان ها و درمان خود چاکه بیتا وای پیما به لو بابت شایو زور بدس او گیرودن که خلق زمان نگره و درمان نه ها بو درمان زمان نگره بزبط یکی لشتکان استاتر یا زمان گرتن چون که هوکارکی معمولا در سی سال و چوار سال دست بیکا یکی لو هوکارکانی ترسه یکی که جنتیکه یا هنی جار هیا منال هاتو بولای من فلیمیک زمان گرت کسی کی تیابو زمان گرتنی تیابو او کسی بو لاستایی کردو ایتا وایلی هاتو یا لاستایی آموزایی که رو بو حالتا شتی که مولتی فاکتورا با ام لحاظی اساسا که او سایی مثلا کسی که زمان گرتنی هیا اگر زورتین زمان اگر گورانی بلای زمانی نگری بو چون که لو عنا فانکشن کار کردنی دنگجی کن لگل هناسا تنظیم بیتو گیر نامینه اساسی درمانکی لسر تنظیم کردن ام دو اندام تای پرسین سیستم هناسو دنگجه وقتی امانه چاککین زمان گرتن نامینت هنه جاری کشه هایی که مثلا سایکولوژی هایی ایسا امان لگل سایکولوژیست یا سایکیاتریست یکا به یکو هر دکمان و کو تیمه کیس یک علاج که یعنی ام نالانی که زمان نگرن اکره و درمان زمان بگرن یا نه؟ هنه جار بعضی درمان هایی مثلا منالکه لحاظ نورولوژیو کمی کشی هست. به درمانه که فیری قصه نبه. واسه من اچم با یاری آسن کم. بس سپلمنت که خوام جسم جوان تره بی. نیشی خوام هر جوانه بی. بس به سپلمنت که جوان تره بیت. زودتر اگم با اینا. بعضی درک هست. بعضی درمان هست. لگر راه اینا نکه هست که زودتر اگم به نتیجه. بس من بیش مولا سپلمنت خوام و بم جسم جوان بی اشتیوانی. که وقتا سرطا راه اینا نی قصه کردن که لگل پسپوران یکو یه و اینجا درمانه که. بله. درسته. باشه هر لکردواری خومانه الان زیره خوب و زیرک بی وازم نه یه جوایی بله کرمان بابزم بنابانکترین شهری ایرانه با زیره که فارسی زوره بله او مثلا نه فارسی شهره یک الان زیره خوب و زیرک یکی زیره شتریشه لشمال ایرانه ایجن پی کلماهی یعنی سری ماسی فسفوری زوره بخوام اما زور بخوام به تجربه بینی اما ایتی نازم چنه راز به که او کسانه که لشمال ایران بود لرشت و امانو دکتورکان با ام زیرک بون مثلا ایمان زنی او کسی که دکتر سمیعی نوروسرجن گورکی دنیا که ابراهیم تطلسی عملیات که خلقی رشته ام زور موانه مثلا برادر رشتیشم زور بود همیشه لمنالی و ماسیان خورده و طبعا اومیگاتریان زور تران فلانی ده لحاظ علمیشو ثابت کراوه که اومیگاتری پیکاته ای که با میشک و با نوروساینس زور مهمه بس خب اویشه نتوانی بلنگ این منال یک افریقی که مثلا نیخوا یا او زیرک نیه بله بس امیشه افکتیبه فاکتور اگر اوش دیسانو که یاری اصنا که بزبط تو یاری که اینجا درمان کرمتی ام پرسیاری ام برگه من دو پرسیار ما بلن برگه او منالانی که اصنی زیری چند کم تره لمنالی تر درمانی هم پیه بین زیرک بین بستی من سیستم ایژوکیشن لگل اگر دکتور فحسی که ببینی اوش تانیه کمه
تأثيري از من اگر بیانی هستم چه مکتب دایکو باکم به یک آشار کن نانی بیانی نخوین ویتامیناتم کم بیه خب طبعا دانانیشم گیدر ملما مستحکم طاقتم نامه سیستم اودیتوریو معنا انفورمیشن نچه با میشک وقتی انفورمیشن نچه با میشک میشک هیچ تینی انالیزی که در نجه من امین مولجه خواما او زیرکی ما کم تر بیتو یعنی اتوانم بیجم ملتی فاکتوره افکتیوه درولی هی بلام هوکاری تریش زور لبابت و جا هستی زیرکی و زیره هیچ کاریگری که لسر فیربونی منال با خصا کردن و چون اپنی کم نالکم من باشتا خصب کن برای زنه قصه من با کد که او یه شکل او کسانی که لگل تیمه که امانه اصلا گندن با استی زیره شی منالانه که و پاشوا اگر رای نوا خزمتان بای لگل دکتورا دریجه زیادر با خصا کنمانه بنسبت تحقیق نوی زیره که یا خود بابلین IQTS که با مندال با انجام بگیندی اما کمال اختبارات معنیه و کمال تحقیق دو معنیه که با مندال و لتمنی تقریبا دو سال و نیو حتی تمنی گوری تا تمنی 6 سالش اما بکر یعنی با مندال وکو قیاس کمال قیاسات معنیه که باس یکین پیای دیاری ایابن لرگی ام اختبار و ایا منالکا یا خود او کسا کشی دوا کوتنی جیری هی یا خود نیتی و ایا کاتی که منال قصه دوا کوه یا خود بابلین زمانی دوا کوه او قصه دوا کوتنی تا چند پیوندی هی با استی زیرکی ها چون که ایما زور جار منال که قصه کردنی دوا کوه اکره پیوندیش اینه به با استی زیرکی کسا گو یا خود منالکا و زیرکی که تا را دیگ اصایو طبیعی هوه چون که زور جار قصه کردن دوا کوتنی قصه کردن پیوندی هی به هنی حالتی جستهی و یعن هنی حالتی درونی منال و یا خود جوری پرورده کردنی منال و با ایما لرگی تحقیق نوی زیرکی که و لرگی اختباری زیرکی IQ تست که اتوانین ایما بگین او انجامی که آیا او منال دوا کوتنی جیری هی یا خود دوا کوتنی جیری نیا ایما کمال قیاسات معنیه کمال بابلین طریقی تایبتی معنیه که لگل او کسی ها بکاری اهینی یک شکل اختبارانه لتمنی تقریبا دو سال با دو سال و نیو ایما اتوانین بکاری بیانین اختباری مثلا جودانف معنیه که یک شکل اختبار عالمی کن لرگی رسم و کسی که یا خود منال که کمال داواکاری لیه که رسمت بود دروس که لرگی رسم کن و تو تقییمی که آیا او منال دوا کوتنی هی یا خود دوا کوتنی نیه آیا او منال که قصه کردنی دوا کوتوا زمانی دوا کوتوا آیا پیوندی هی به میشکیو یا خود پیوندی به میشکیو نیه دوایی کمال بابلین حسابات و اوی بو که اگه تا او نتیجه که منال که چک جوره کشی که کشکی لچیه ام اختباره که پیوتر اختباری جودانف یعنی ای تیستی جودانف لتمنی 3 سال تا تمنی 8 سال لتمنی 8 سال حتا تمنی زیکی 7 سال ام اختباره که تر معنی اختباری مصور معنه اختباری ستانفورد بینیه معنی اختباری روشاخ معنه و هروا اختباری وکسلر معنه که امانه با منالکی به انجام گین یا با کسکی به انجام گینی لهر تمنیه که بید تا او آستا لو رگه و اتوانی به همان شوا دزنیشانی او بکین که آیا کشی هی یا خود کشی نیه چون که زور جار کاتی که ما تستکی بو کین درکه ل نتیجه تستکه که هیچ کشی کی دیاری کرا ونی ل روی زیره کی ل روی زکا یوا بلکو تنها کی شکی زور جار جوری پروردکه زور جار نبونی طاقت منالکه یا خود اهمالی دای کو باو کیتی لوا کا فریق سی کن یا خود بزوری اگر تو بو وراثه یان مشکله ل ملاشو ل زمان و ل لیو لوانه هب کی شکی بابلین پیوندی به حالت جستی وه یم که تحقیق نو کی بو کین که اختبار ک بو کس کا کین درجه یک من د سقی ول نتیجه او درجه و یم تقیم من علاکا کین که آیا چی جوره کی شی کی مثلا ل همو تستکانا ابي درجه زکای او کس یا خود او منال ل هر تمن یکابه منال بیا قناغي هر زکار او گوریش بیت ابي درجه زیره کی ل سرو 90 تا 95 انجا پیوتری ل استی کی زیره کی طبیعیه چون که ایما درجه زیرکی منال لصفر و دست پیه که حتی اگه تنزی که 150-160 که اوانا کسانی عبقری و کسانی مبدع و داهنرن ایما
کاتێک اختیبارەکەمان کرد کە تاقیکردنەوەکەمان بۆ ئەنجامە، ئەگەر هات و گەشتە خواردنەوەت مەسەلەن مناڵێک زیرەکیەکەی 60 بوو، زیرەکیەکەی 70 بوو، زیرەکیەکەی 80 بوو، لەم نێوانەیە دەرەجەکەی کاتێکە لەم لە خوار 80 بێ لە خوار 90 بێ پێوترێ دواکەوتنی ژیری هەیە ئەو کەسە. بۆیە زۆر جار ئەو مناڵانەی کە ئەگەر بێت و قسەکردنی دواکەوتە بێ، ئەگەر مناڵە قسەکردی دواکەوت بێ و ئاستی زیرەکیەکەی 60 بێ، 70 بێ، 80 بێ، هەتا ئەگاتە 90 یانی خوار 90، ئەو کاتە قەرارەین لەوەی کە ئەم مناڵە دواکەوتنی ژیری هەیە. بۆیە ئەو مناڵە قسەکردنی دواکەوتووە. لەو کاتەیە پێویستی بەچی هەیە؟ پێویستی بەوە هەیە کە کۆمەڵی ڕاهێنانی تایبەتی پێ بکرێ لەن کەسی پسپۆڕی ئەو مەجالەوە ئەو بوارەوە، و لە هەمان کاتە ڕەنگە پێویستی بە چارەسەرکردنی دەرمان هەبێ، و کاتە پزیشک خۆی قراری لەسەرەیە کە چی بۆ بەکاربهێنێ و چ ڕێگەچارێکی لەگەڵا بگرێتە بەر. بۆیە ئێمە ئەگەر هات و زیرەکی ئەو مناڵە لەو ئاستەیە دابەزی لە خواردنەوەتەوە، یعنی 50-60-70-80 هەر دەرەجەیە بێ لە خواردنەوەتەوە، ئێمە حسابێکین بۆی کە ئەم کەسە دواکەوتنی هەیە. و دواکەوتنەکەش کۆمەڵێک جۆری هەیە کە ئاڵین دواکەوتنی هەیە. مناڵمان هەیە مەسەلەن ئێمە پێوترێ بەطیئ التەعەللوم، یعنی دواکەوت کێشەی خاوی فێربوونی هەیە، زۆرجار لە مەکتەبە ئامە دروستە بێ. ئەو مناڵانی کە بەطیئ التەعەللوم بن زەکائیان لە 80 بۆ 90، یعنی لەو دەرەجەیە لە 80 بۆ 90، ئەمانە پیاوترێ بەطیئ التەعەللوم. ئەمانە ئەو مناڵانن کە لە مەکتەب کێشەی فێربوونیان هەیە، کێشەی فێربوونیان هەیە لە هەموو با بڵین لە دەرسەکانیانە بە شێوەیەکی عام، و لە هەمان کاتیشا قسەکردنیان دواکەوێ. یاخود ئێمە شتێکی ترمان هەیە کە جۆرێکی تر لە دواکەوتن پێوترێ سەعوباتی تەعەللوم، ئەوانەی کە بڵین بەگران بە زەحمەت فێری خوێندنەوە و نووسین ئەوە بن، ئەمانە زیاتر کێشەیان جاری وا هەیە لە چەند بابەتێکە هەیە، لە کوردی و لە بیرکاری یان لە ئینگلیزی و لە عەرەبی، لە دوو بابەت، لە بابەتێک دوو بابەتە هەیە، لە هەمان کاتیشا قسەکردنی ئەمانە قسەکردنیان دواکەوتووە. بۆی ئەچنە هەمان قاڵبی چی هەمان بواری دواکەوتنی قسەکردنەوە. بۆیە من لێرەیە تەنها و تەنها لە ڕێگەی ئایکیو تێست یان لە ڕێگەی با بڵین تاقیکردنەوەی زیرەکیەوە ئەتوانین ئەوە دەربخین کە ئایا ئەو مناڵە دواکەوتنی هەیە یاخۆ دواکەوتنی نییە. زۆر جار لە ڕێگەی اختیبارەکەەوە، لە ڕێگەی تاقیکردنەکەەوە، ئێمە دەستنیشانی مناڵەکەین کە لە چ جۆرە نەخۆشیکی دیاریکراوی مناڵانی هەیە. مەسەلەن مناڵەکە فرەجوڵەیە ADSD پێوترێ، وانی کە بڵین جوڵەیان زۆرە و تەرکی زوینتیباهیان کەما، یان ئایا مناڵەکە حاڵەتی ئۆتیزمی هەیە، تەوحودی هەیە، یان ئایا مناڵەکە دواکەوتنی ژیری هەیە، ئایا مناڵەکە مەسەلەن داونە، ئەوانی کە ئەو حاڵەتانیان هەبێ هەموویان لە ڕێگەی خیبارەکەەوە دیارە. لە بڕگەکانی ترا بەشێکی زۆرمان لە بابەتەکانی هۆکارەکانی درەنگ قسەکردنی مناڵان تاوتوێ و گەنگەشە کرد لەگەڵ نەوزاد چەمەنیکە، پسپۆڕی نەخۆشی زانی، زمان و دەنگەژێ و ئاخاوتنیشە لە هەمان کاتە. بەڵام ئەوی کە ماوەتۆ هەندێک لە مناڵەکانن کە هەندێک نەخۆشی تریان هەیە کە واکرێ زمان درەنگتر بگرن، بۆ نمونە ئۆتیزم و داون سیندرۆم دوان لەوانە. اینجا بابەتی ئەوی کە پێوتری ئیفلیجی مێشکی ئاخۆشە لە دەماخ، دکتۆر، ئیفلیجی مێشکی ئاخۆشە لە دەماخ بە شێوەیەکی گشتی درەنگتر، زۆر درەنگتر لەوانتر زمان دەگرن، لە بەرەوەی کە خۆی کێشەکە لەناو مێشکی مناڵەکانە هەیە و مەسەلەی قسەکردنی زۆر پەیوەندی بە مێشکەوە هەیە. ئەگەرچی تۆ لە من زیاترت بینیوە کە ئەو مناڵانی کە شەر لە دەماخێکی کەمیان هەیە، دایک و باوکە کە هەوڵیان لەگەڵیان و ڕاهێنانە پێکەن، ئەوانیش فێری قسە بن دواجار، بەڵام تۆ زێک درەنگتر لەوانیت. بەڵام بەتاکید وایە. بەڵام مەسەلەی ئۆتیزم و داون، ئەم بابەتانە ئەکرێت و بەتایبەتی ئۆتیزمیش کە زۆرجار لە مناڵێکی بچووکە دایک و باوک هەست ناکەن کە مناڵ ئۆتیزمی هەیە. بۆ نە تۆ لە بڕگەیەکەمە باسی وتکرد مناڵێکی هەشت مانگان کە قسەی لەگەڵەکەی بەچاو تێت ئەڕوانێ، مانایەوە یەکە ئەمە تەرکیزی لە لای توێ، سەرنجی لە لای توێ بۆیە بەچاو لێت ئەڕوانێ. مناڵەکە پێڵی کوا چاوەکانێ، چاوەکانی داخا، مەسەلەن کوا لوتەکەی دەست بۆ لوتیە با. ئەو مناڵانی کە لەو پێش دایک و باوک ئەگەر ڕاهێنانیان پێکرد بێت و هەتاوەکو یەک ساڵ نانتوانی لە کاتی قسەکردنە سەرنج بە تۆ بە، نانتوانی لە کاتی پرسیارە وەڵامت بانەوە، نانتوانی وشەیەک دروستکردن مەتەبەتی یەک ساڵە، وشە دروستکردن گرنگتر تاکو ڕستە دروستکردن کە تۆ باسک لە دوو ساڵایە، ئاو، نان، بابە، دایە. ئەم مناڵان ئەکرێ مەترسیان هەبێت کە ئۆتیزمیان هەبێت؟ بەڵێ،
من همیشه بو دایک بو کان جوان تیپ گن لیم ک اوتیزم چیه یک نمونه نابم طبعا دمو چا من ایسه ک خلق ایتوانی لایتیک یا پیو بو ایتوانم نم ببینن من گلوب نیم روناکیم هه بس گلوب نیم گلوب کک او گلوب لایتیک دا بمن من همیشه یم اوتیزم او گلوب تای بس من اوتیزم نیم بس من شاید هنی جار رفتاری اوتیستیکم هبه مثلا بو نمونه دالغما چی بو شونه تو بانیش مکی ابیستیشم بس جواب نه دوایی هی نوزاد اجماع چی بود؟ آو حالت که من چون منابع پیشین اوتیستیک هنی جار من هی شایعانه حالا نکن کسی که رفتار اوتیستیکی زوره لگل اوتیزمه اوتیزم شده که کلاسیکه قرصا راهنانی درنگ جواباتو درنگ پیشکوید بس هنی جار من هی رفتارهای اوتیستیک هی که تو رفتار اوتیستیک کان لابید منافر را بیستو منیجه ولی اوتیزم بابا دکتر نه هیچ اوتیزم منابع با دکتر او ساوانتن وک مثلا اینشتین پیانیژن ساوانت بام حالانه که کسی که اوتیزم کلاسیک و شرطی به او جوره که نو کتاب کنه خوینین زور قرصه چاره سریان تعامل یان فلانی بس همان منال رفتار اوتیستیکی هيا بین رفتار کاین له اوتیزم چه تو رفتار اوتیستیکانه لای هواش هواش باشه به همیشه به جلسه یک و دو جلسه نتوانی دیاگنوزی که بیجی اما اوتیزم اوتیستیکا بو نمونه من تجربه ام بخوام کیسم بو تا شش من گیش رفتارکانی اوتیزمی ها بوا دوای شش مانگه ایش مانگه دو رفتارکان لاچوا ایسا قصه اکا تعامل اکا و اتوانم ایسا تقریبا پولی چوار سال کیسی ما کو تقصه کرن مثلا من بیجم اوتیزمی اکم چا کرده سو نه کسی بوا رفتارهای اوتیستیکی ها بوا بس با اوتیزم تشخیص کراوا با های اوجه انا کسی که اوتیزم بید سپیکتروم اکا اس اوتیزم که ولی اگر بیشتر شتی اوتیزم کلاسیک که ایش کردن لگالیان قرصه چون که اوتیزم کلاسیک نه حزیت هست با هیچ ده نه قینی له هیچ ده که نه هیچی خوشه به یعنی تقریبا وکو ماسک وکو بردی که تعامل لگالیان نیوترال لگال همش تکا لگال همش تکا ممنوعان ده هر آواهی لگال همش تکا بالضبط باشه واده سای تعامل لگال ما نقرصه پروگنزیان خرابه بو و لطاولات کان دنیا سنتر هایک هی کانوا اختصاصیاتیا کمانیش اختصاص اشکال گلیان مثلا کسی که اکیوپیشنال تراپ که بل عراق هیچ اکیوپیشنال تراپی نیا ایس پیچ پاتولوژیسته اما نگشن برنامه دانن تا اما نگین با استه بتوانن نو کوملگا بن نو کو کسی که احتیادی بن و بتوانن جیانیان آسان تر به دایکو باوکیان کم تر ازید که ایشکان خوین ریب خن یا لواقع ریهبلیشن یان پی اکن پرسیاره که دوباره اکم او کسایین که اوتیزمی کلاسیکن دی فریق صاحبن تا ایسا هیچ اوتیزم کلاسیکم بکو علمی جیجن نا هیچ اوتیزم کلاسیکی کهیش که بو بیتم ده سالی جلگه من کیسم هیا تقریبا 13-14 سال آگام لیه هشتا نتوانی یک بشه بله بلا ما اوتیزم کلاسیکا که نه اوتیزم که که رفتاری اوتیزمی هم بزاک ای داونو داونکا هم بطفیره بند بو مناسبه تو من لم کتایه لکتی بکانا خیون باله اوانی که داون یعنی سرباری اوی که ذات لبر مترسین خوشکانی درو شیر پنجه خیونان بلام کسانی کن که زور زور فرندلین زور حزن لها ریتی خلکو زور خوشویست لنام خلکو خوشان خوشویستی زور بخشن درسته؟ بله بلام آن فیر بند داونکان داونکان فیرم بس داونیش انواعی هیا من همیشه داونی که بولم کیسی که گرک ما ببینم ایکیو تستی که بو اکم بله با پی ایکیو تستا که کیسا کم مثلا اگر ایکیو اگر براز ایکیو داونی جر حفته به من الان با مثلا 20 قبی ولی من او چهار سر نکشه سنتر شوی نکبه بس ایکیو های سروی 80 زور فرق کم من لزانکوی علوم پزشکی ایران لطاران او کسا که برید نو زانکو ها داونه یعنی ایسا من لگره داونه کم ها بخوم چند سال ایش من کرد توانه خویند نوسینی پیا کرد بس نه توانم با همو داونه بلم طبعا دیلی اکیان هی داونه کانی جو که منو تو چون زیرکی کان من فرق کاتو مانا او نیش نخواه نه زیرکی هم فرق کن مثلا من تقریبا در روش لما بر کیسی کات بو نردم فو زیرکی که ده سالی بو زیرکی که مثلا هفته و پینج بو من هیچ وعده نادم بدهی که باو کن که ام داونه فرقی بکات بس کسی که سروی هشتایه و تمانی لسی چوار سال آیا پروگنزیان زور باشتره اتوانه فرق سبن تعامل کن ایشی خویان کن حتی اتوانه مسئولیتی مالو حل گره شوک برات درو شد بکره و دایی که نخوش آگای لیه بی یعنی اتوانه ساپورتیف بی یعنی آگای لکسی که تریش بی نبو
که کسی به لاخره تو هر اگاولی به پی داونکانیش به پی استی زیرکی و توانکانیان تو توانی گشه به توانکانی که حتی الان توانی خوندن موسینیش فرده اوی که آی کیو جنابی دکتر بستی کرده اوی که پیش سبر رزانه بوی بست کردن که بابتی زیرکی و سنگانی زیرکی و تاکو کتای که دکتر پسری کتای هندیک من آلمان هیا که ایتر نبیستن و نگوشن حالبت لوشا کردواره که خومانه اگرچه نامه اوشه بکار بیانم که بوی بکاره هنری که تولون باشتر زنین چیه بینره که اشخواه نزنن چیه آنی که نویست و نگون هرگیز فریق قصه کردن نبن؟ اما طبعا کم بیست من هیا نبیستیش من هیا بله. من یکی لشتکم با بتوانم قصه کم چوانا فیدبکی بیستنه یعنی بیکم با کردی فیدبک کلمه نازم کلمه که باب دوز مو من اگر بیستن نه دنگی خوام نبیستم و هیواشی هواش دنگیش بده یعنی کسی یک که قصهش فیر بود دعایی به بنا بیست قصه کردنکانی هیواشی هواش کوالیتی لبینه چه تو با پیویستم با فیدبک تایی نبیستکان تا ششمانیش گروگال یعنی به ششمان باش من دعای هشمان گروگال یعنی وسته چون که دن خوایا نبیستنو پس یکی لعلای مکان بتوانی نبیستی بناسین لمنالیو ایجه ولی تا هشمان گروگالی بود دوای گروگالا که نماوا چون که فیدبک که نبوه ایت دروسی نکه تو کلمیش دروس نکه مناله که نبیس قصه نکه بله جا اوانی که با من بس کردن در علقی پیشوی چهره بس من که شکنی بیستن کردو لهم نالا نهر برازه گیوه تو هم گره تو بارشی فی چهره لسر یوتیوب که به وردکاری و بس من لچهره سرکشی کردو لرگی چندنی امریکا که دکتر نوزاد و هاورکانی به یک اکوتی میشی گروه لکردوسانه ده سال زیادر خریجی او کارن بس واسا اوی که امینه بابتی زمانی همایه زمانی هی ما با منالو گوره سالانش که نتوانن قصب کن پیوسته که وکو هر کسی که اسایی اگر اوشه اسایی راست ببوی ما هندگ لو بابتانا فیرمین خاتونی که ما ماستا بجلی که کردی جوانه و بس لگرنگی زمانی هی ما که و هندگ لزمانی هی ما کانتان فرکا که همو تان بشه که هم بکارن که اما صلاو اما ریزو اما دایلی بردنه پاشا اگر ما خزمت هم بکوتای برنامه که لگمانه جانا لناو بازارا لنا لزور شونه کانا برز وکو دکتور گلوانی روج لروجان نابیستک بسر دانت کان لبر او هندی هما هيا ک زور گرنگا ک لناو کومل گابی زانی یعنی امسلاو کردنا ام داولی بردن کردنا ناو چیا اما ناو اما لو لچی و هات لو هات وک ناو حلواسین دکتور کان شون لزور شونه کان ناو کا ناو چیا تمن چنا امشتانه زور آسانه اما کچا اما کرا اما جنا اما پیاوا اما باوک اما دایک اما لاگریجی کی دایک و هاتو باو اما روی دم ملیونه به درو اما درویا راست قصه کردن اما نابیست به هر دو پنجه یا به یک پنجه هر رکویه که نابیست اما کم بیسته يعني نيو او نيو قصا اكاو هناك اما كسي اساي يعني قصا كاشو قصا جاكاتو جوشي ليا داوي لي بردناكم سباس دس خوش اما خوشويستي اما يعني تقريبا جهانيه خوشويستي اما تياره سفر تياره اما شهر دلال خوشويستي كاو لدلكا اما مردن اما آزار نخوشم آزار خستخانه دادگا اما فرمانگیا اما موظفه اما شهروانیا اما ماموستهایا اما دکتوره اما راگیندنا اما بچوکی تیویا اما راگیندنا رنگکان اما سوره اما زرده لجرسو ازم ابي هاتبه اما صوص عند البري صوص كاخون لو هاتوا اما سبي كايوي كبيك قال روسبي بي سبي اما رش اما مور اهم برچا مور ابي دواني اما شين اما قهوي اما فمي اما
بور روجكاني هفته روجكاني هفته اما هفته خوي اما هفته حول شما خوي اما لسرتا وابوا بس بردا بمرور الزمن قرا وهروا كان شما اما سرتا هفته مشك صافه كليلي مشك كيتوا يك شما اما جرسي كنيسه دو شما وقتی خوی دوشمان وزن ریشتاشی نبوا سه شمان زیارتی بندیخانه بوا چهار شمان که زیارتی خستخانه بوا پین شمان حل کردنی اعلا بوا جمعه اما من اما روش اما سال سن لسنی عربیاتو سال طبعا بیانی اما بیانی روش علیه یا بياني نيورو سعد وانزكيه ايوارا شو تاريخ الدنيا تاريخ بها روش شو لما لقيت شعري با وردي باسمان ل هنگا وكاني زمان قرتي من علان كرت وهو كاركاني او من علانيكا درنكتر زمان قرن ل من دالا كاني تر وما باس كردن لقي بيشو شا خودي بيستن هو كارشي قرن قبوي كمان لو بتواني با اساني زمان بقري بلا من قالوا تو انا زيري كي منالو ورجينغي كوملاتي منالش رولش قرنغي هي او من علانيكا لخزانه بشوكا كانا غورا بن كدايك با كاتاني بو منالكا درنگ تر زمان اگر نم نال گلی که لک جنگی شکوملاتی گورو قربالغا پیگن. آم نالانی که اما بدیار شش زیره که کانو دانی ل تلفن و ل تبلت و ل تلفزیون و درنگ تر زمان اگر نم نال کانی تو گل تریش دارن. لبرات که بدستی خوتن نال کانی خوتن گل مکن. ل خوار تمنی یک سالی و منال بهیش و یک بدیار هیچ جور شش یک و دامنیان ل تمنی یک سال هتا و کدوس سال روزانه ل نیو ساعت زیاتر منالکانتان بدیار هیچ جورش حاشیه کوا دامنن چونکه اوانه منالکانتان گیلکا بشویشی گشتی منال تمنی هشت مانگی اگر تولو پیش راهنانی باشد پی کرده بی دتوانید که لکاتی که قصه لگل که بانگی اکید ولام تاعتو بچاوتی تروانه بون پیالی کوا چاوکی چاوت روکیانی کوا جوی اکید دست بجوی با بلام ابلو پیش فرد کرده بی تو راتی نابه بشویشی گشتی منال تمنی یک سالیه ده توانی هندی گوشی سادی وق دایا بابنن آوبله ولی تمنی دو سالیه ده توانی هندی گرستی ساده با کار بند بون من آو اخوم نان اخوم دایا وره بابا برا بمشی ویا اگر خودن لگل منال کن تنها هیلک بکن چونکه بابتی قصه کردنی منالان بابتی چی فرها کاره شتیگ نیه تنها یک شد بیا پیوندی با بیست نوجینگی کاملاتی و توانای زیره کیو و خو هیلک کردن و هیلگل منال کن تنها او کاتی که خوان خواسته منال کن تن قصه کردن دو اکوت لیرش بسپاری قصه کردن و آخاوتون خوشی زنی زمان من هیو ده توانی یارمتی تن بداد بلام او بزنن که بابتی درن قصه کردن لمن علنا تنها بدرمان چارستر نابه لهندک حالات پیوستی بدرمان هی بلام لو پیش پیوستی با چارستری یعنی راهنانی قصه کردن هی اینجا درمانه که ارمتی دواکو لبرنامه کشمانه که بحثی کرد وکو ورزش کردن و تو بیکم جا ورزش که اینجا سپلیمنت خوبی که محصول که کنه گوره ببی اگر تنها سپلیمنت که بخوی محصول که کنه گوره نابه و زمانیش محصول که یکو پیوستی بر راهنان هی بوی که بتوانه باش بچوله جیانی امر رنگا و رنگا بهوی که خدا زور نعمتی پیدا می‌نن و کو نعمتی آخاو تنو بیستنو بینی نوا و که سعیم دور بانی من رنگاو رنگ سپی بیجی قوایی پمی و جلکانی منی شین بالام هندیک من آلمان هی که جانی آوان تنها سپیا آوانی که تنها سپیا اوی زور خوشه که رق نزنن و لخوشه ویستیش تیانگن هاو چیشن لبرانبر هر همو مانه اما انا لزمانی پزیشکی اپیانا وتره من دالانی اوتیزم خدا عربی القیده ها توی اوتیزم تایبه تبیت با اوانی که اوتیزم یعن هیا حتی اوک القیده ها تو رز و حرمتی امدکار و پیشکشکاری برنامه و تاوی استافی و نری و داری دزگاه میدهی کرسات قبول فرمون تکا اکم او برزانی که خدا او نعمتی اونتی که اتوانی قصب کین با کدم حلاهینین که زمان حلاهینین بخیر و بچاک حلی بینین بایی که خیر بتر رگی خومانو خیر بتر رگی خلکیش شو شو گرتن شاد خواتم بگم